لەگەڵ زیادبوون و هەڵکشانی ژماری دەستنیشانکراوان بە کۆرۆنای نوێ بەداخەوە ژماری کۆچکردوانیش بەم نەخۆشیە ڕوو لە زیادبوونە و ئێستا جێگەی داخە کە ڕۆژانە ژمارەی کۆچکردوان بە کۆرۆنای نوێ یەکانی تێپەڕاندووە و لەدایاندایە بۆ ئەوەی مەرگ ڕوو نەکاتە ماڵێکی تر و ناخۆشی و پرسە لە ماڵێکی ترا سەرهەڵنەدات تکایە خۆتان لە هەندێک بۆنەی کۆمەڵایەتی ناپێویست بەدوور بگرن وەک ڕۆشنە میوانی شەوان و ئاهەنگەکانی بوو گواستنەوە و ڕۆشنە پرسەکانیش لەبەر ئەوەی هەموو ئەمانە تێکەڵایەتی کۆمەڵایەتی زیاد دەکات و ئەگەری گواستنەوەی کۆرۆنای نوێ زیاتر دەکات و لەگەڵ زیادبوونی ژمارەکەشدا ئەگەری ئەوەی هەیە کە ژمارەی مردووان بەم نەخۆشیە زیاد بکات ئێمە با ڕەحم بە یەکتری بکەین خوداش خۆی ڕەحم بە ئێمە دەکات.